بینەرانی ئازیز من شیرا جەلال لە سلێمانی لەگەڵتانم لە بەرنامەی مێخەکی هونەری میوانداری ئەمجارەمان میوانی دکتۆر ڕەوا جەمال عەبدولین فەرموو بینەرمان بن. ئەزانی بۆ خۆشم ئەوێی ئەزانی بۆ چاوەڕێتم ئەزانی بۆ خۆشم ئەوێی ئەزانی بۆ چاوەڕێتم. جارێکی تر سڵاو دکتۆر ڕەوا چۆنی تەندروستی سڵاو چۆنە؟ سەرچاو بەخێر بێن خۆشحاڵم بەو میوانداریە هیوادارم بەرنامەیەکی بەچێژ بێت بۆ جەنابتان و بینەرانیش. زۆر سوپاس بۆ تۆش کە میواندارێکەت قبوڵ سەر کردین. سەر سەرچاو. دکتۆر ئەتوانێ پێناسەیەکی خۆیمان بۆ بکا؟ پێناسەی خۆم، من ڕەوا جەمالم لەدایکبووی ساڵی 1982 م لە سلێمانی هەر لەم ماڵە با بڵێین لە گەڕەکی عەلی ناجی قۆناغەکانی خوێندنم هەر لە سلێمانی تەواو کردووە و لە 2006 کۆلێجی پزیشکی دانم لە زانکۆی سلێمانی تەواو کردووە دواتریش 2012 بڕوانامەی ماستەرم بەدەستهێنا لە بواری تیشکی ددان و شەویلگە و ڕوو ئیتر وەکو ژیانی خۆم وەکو ئەوەی کە لە خێزانێکی با بڵێین کوردپەروەر و ڕۆشنبیر و الحمدللە دایک و باوکێکی میهرەبان هاتوومەتە دنیاوە و خاوەنی دوو برا و خوشکێکم بە ناوی کاک ڕێباز دکتۆر ڕێباز برا گەورەکەمە و ڕازخان خوشکی گەورەمە و کاکە سزاش برا بچووکەکەم. تەمەن درێژ بن و خوا لە یەکتان نەکا زۆر ئیشەڵا خوا بۆ سوپاس. یەکتان بهێڵێ. مەمنون. دکتۆر ساڵی چەند دەستت بە گۆرانی وتن کرد؟ وەکو دەستکردن بە گۆرانی وتن ئەتوانم بڵێم یەکەم جار کە گۆرانیم وت لە 2006 کە با بڵێین ئاهەنگی دەرچوون یان با بڵێین حەفلەی تەخەروجمان کرد ئیتر هەر خوێندکارە و چالاکیەکی پێشکەشە کرد هەبوو پارچەی هۆنراوەیە خوێنەوە هەبوو نوکتەیەک یان بەسەرهاتێکی خۆش من حەزم کرد گۆرانیەکی هونەرمەندی ئەزیز نەجمەدینی غوڵامی بڵێمەوە مامۆستا نەجمە بە ناوی قژی نەرمێ ئەوە یەکەم جار بوو گۆرانی بڵێم ئیتر با بڵێین هاوڕێکانم مامۆستا و میوانەکانی ئەو ئاهەنگە زۆر بە دڵیان بوو دواتر هەنێک لە گۆرانی هونەرمەندەکانی پێش خۆم حەزم کرد بیانڵێمەوە نەک بە مەبەستی ئەوەی کە ببم بە گۆرانیبێژ بەڵام ئەو کاتە تازە تۆری کۆمەلایەتی فەیسبوک هەبوو من زۆر بە ئێستاشەوە زۆر تاقەتی با بڵێین پۆست دانان و ڕۆژانە پۆست کردن و وێنە دانان و ئەوانەم نەبوو وەکو چالاکیەک حەزمە کرد و گۆرانیانە بڵاو بکەمەوە ئەتر ئەوە بوو با بڵێین دەنگانەوەیەکی باشی هەبوو خەڵکێکی زۆر بەدڵی بوو هەنێکیش ئەیانوت گۆرانیەکان خۆیان خۆشن ئەگەر دەنگت باشە بۆ گۆرانی خۆت ناڵێی ئیتر ئا بەو شێوەیە لە سەروبەری دەوروبەری 2010 و 2011 مامۆستا بورهانی موفتی زادەم ناسی ئاوازدانەری گەورەی کورد ئەوە بوو خۆشبەختانە چەند ئاوازێکی یامێ و بیرمان لەوە کردەوە کە لە ساڵی 2013 یەکەم ئەلبومم بڵاو کردەوە بە ناوی گەڕانەوە. دواتریش دوای شەش ساڵ ئەلبومێکی ترم بڵاو کردەوە بە ناوی بۆ کوێ بڕۆم 2019 و دوای ئەوەش چەند بەرهەمێکی تر بە شێوەی single track بڵاوم کردۆتەوە و بەو جۆرە. سەرکەوتوو بی دەنگت هەر بمێنێ بەڵام مەمنون دکتۆر ڕەوا سپاس. بە هادئی ناسراوە دکتۆر ڕەوا هەر خۆی وایە یان بابزانین؟ وەڵا ئیتر سروشتی ئینسان هەر یەکە و جۆرێکە وەکو ئەڵێن لە مناڵیا بزێو بووم یان عەجول بووم بەڵام ئیتر ئەوەنەی بیرم بێت لە سەردەمی ناوەندی و ئامادەی و ئەوانەوە هەر بەم شێوەیەم و ئاساییشم یانی زۆر هادئ نیم بەڵام ئینسان ناشبێ هەرچی بکا دانیشیت و بەپێی چواردەورەکەی خۆت و بەپێی کەشی برادەرایەتی و ئەوانە مامەڵەیان لەگەڵا ئەکەم. باشە بۆ دکتۆر هەتا ئێستا گۆرانیەکی سەریعی نیە؟ گۆرانی سەریع تەنها توام ئەگەر بڵێ گۆرانی هەڵپەڕکێ ئەوە خۆم بەڕاستی نە دەنگم لەو بابەتی سەبکی گۆرانیە بینمەوە نە حەزێکی زۆریشم لێیەتی لەگەڵ ڕێز و یانی ستایشی تەواویشم بۆ هەموو هونەرمەندانی کە گۆرانی هەڵپەرکێ ئەڵێن بەڵام ئیتر لێهاتنی دەنگە سەلیقەیە. فەرق ئەکات ئەگینا وەکو گۆرانی ڕیتمی چەند گۆرانیەکی ڕیتمیم هەیە کە شادی بەخشە بەڵام وەکو ئەوەی کە بۆ هەڵپەڕکێ حەزم لێی نییە خۆمی تیا نابینمەوە بەڕاستی. دکتۆر قەراری نەیاوە هەتا ئێستا گۆرانیەکی شادی بڵێت کە زۆر ها چۆن ئەڵێی بە شەوق و زەوق و ئەوە بێت؟ ئەزانی چۆنە نابێت بەڕای من نابێت هونەرمەند یان گۆرانیبێژ هەموو جۆرێکی دەست بەرێ بۆ هەموو جۆرە ستایلێک بۆ هەموو سەبکێکی گۆرانی وتن گومانی تیا نییە ئەو کەسە یان ئەو هونەرمەندە خۆی باش دەنگی خۆی ئەناسێت خۆی ئەزانێت لەگەڵ چ ستایلێکا زیاتر دەنگێکە گرێتەوە پێم باشە بەو شێوەیە بم کە تا ئێستا هێناومە. سەرکەوتوبی بەڵام ئەمەوێ پرسیارەوە بکەم دکتۆر من زۆر معجبی گۆرانەکانتم چونکە هەمووی خاو لەسەر خۆیە بەڵام بۆچی داوام لەکەی گۆرانی خێرا بڵم کە چونکە هەتا ئێستا نەمبینیوە یعنی چۆنەڵی گۆرانی شادیم لێت نەبینیوە هەموو کاتی من دکتۆرم بینیوە کە دکتۆرم ناسیوە هەر بە هادئی دەرکەوتووە بەڵام ئەمەوێ بزانم دکتۆر کاتێک کە قەراری ئەوەی نەیاوە کە بۆ نمونە گۆرانی شادی بڵێ یان دکتۆر کۆنسێرتی بۆ کەمە لە چاو کۆمەڵی هونەرمەند؟ بۆ کەمە لەبەر ئەوەی ئامادەکاری پێویست لە وڵاتی ئێمە ئاستەنگی زۆر یەتە بەردەم و هۆڵی گونجاو لەوانەیە هەبێت بەڵام دەنگ بە شێوەیەکی زۆر خراپ با بڵێین ئەگاتە گوێی ئامادەبووان هەتا ئێستاش چارەسەری ئەو بابەتە نەکراوە چەند هۆڵێک هەیە کە بۆ کۆنسێرت شیاوە، ئەتوان بڵێم هیچیان بەپێی پێویست کار لەسەر دابەشکردنی دەنگ نەکراوە تیا ئەندازیاری دەنگ بە شێوەیەکی باش ئیشی بۆ نەکراوە لەبەرئەوەی ئیتر بە حوکمی ئەوە بێت کە ئەو بارودۆخەی کە وڵاتەکەمانی پیا تێپەڕێت یان نەیانتوانیوە بەپێی پێویست ئاوەڕ بەنەوە لە لایەنە هونەریەکە با بڵێین ئامادەکاری پێویستی ئەوێت ئینجا دوایەوە گروپی موزیکی ئەوێت ئینجا دوای ئەوە سپۆنسەری ئەوێت بەڕاستی ئەم لە وڵاتی ئێمە ئەو شتانە تۆزێک ناڵێم نییە بەڵام زەحمەتە بۆ من ناتوانم هەر بەڕێ ئەوە بم سپۆنسەر پیاکەم بۆ کۆنسێرت و سپۆنسەر پیاکەم بۆ ئەلبوم و کاری ترم هەیە و مەشغەڵەتی ترم هەیە تە بە پێی توانا هەرچەندێکم توانی بێت یان ساڵی جارێک یان دوو ساڵ جارێک کۆنسێرتێکم کردووە و هەر ئەونەم لە دەسەڵاتا بووە. سەرکەوتوو بیت. سوپاس. بەڵام ئەتوانین بزانین هۆکاری کەم دەرکەوتنی دکتۆر ئەگەڕێتەوە بۆ چی؟ کەم دەرکەوتنەکە چیە؟ وەڵاهی بە عەکسەوە من هەرچی کەناڵێک هەرچی با بڵێین ئیتر تیڤی بێت ڕادیۆ بێت چوزانم با بڵێین ڕۆژنامە و گۆڤارەکانیش بێت بە پێچەوانەوە من ئەڵێم هەرچی داوای چاوپێکەوتنێک یان دیمانەیەکی کردبێت نەموتووە نا بەڵام وەکو دەرکەوتنی دەرکەوتنی هونەری بەڵێ ئەوەش هەرەگەڕێنمەوە بۆ ئەوەی کە تۆ گۆرانیەکە بێ کلیپی بۆ بکەی کلیپیش دووبارە پێویستی بەوەیە کە تۆ سیناریستێکی باشە هەبێت کلیپەکە خزمەتی گۆرانیەکە بکات مەرجەوە نییە تۆ هەر گۆرانیەکەت هەبوو کلیپی بۆ بکەیت و بڵاوی بکەیتەوە بێ ئەو کلیپە یان تەواوکاری کارە هونەریەکە بێت یان لە پێناو باشترکردنی باشتر گەیاندنی پەیامی ناو گۆرانیەکەیا بێت و دووبارەش سپۆنسەر ئەویش هەر کلیپیش بە هەمان شێوە تۆ ناکرێت هەر لە لۆکەڵا یانی هەر لە سروشتی کوردستان و زۆربەی گۆرانیەکانم لە ناوخۆی کوردستانا کلیپ کردووە ئیتر دەرفەتەکە هەر بەو شێوەیە بۆ ئەگینا ئێستاش چەند بەرهەمێکی ترم ئامادەیە تەقریبەن چوار بەرهەمی ترم ئامادەیە بەڵام تیا ماوم نازانم چۆن بڵاوی کەمەوە ئایا بە کلیپ بیکەم یان هەر بە شێوەی دەنگ لە با بڵێین پۆرتاڵەکانی social media و ئەوانەیا بڵاوی بکەمەوە. بەڵێ چەند track ە؟ چوار track م هەیە کاری mixing و mastering وانەشی تەواو کراوە ئینشاڵا لە دەرفەتی دوای با بڵێین جەژن و ئەوانەیان بێت یەکێکیان کلیپ بکەم بڵاوی بکەمەوە و دواتریش ئیش لەسەر بەرهەمەکانی ترەکەم. ئیشەڵا بەهیوای سەرکەوتن. سوپاس. دکتۆر لە گۆرانیەکانی خۆی حەزی لە کام گۆرانیە؟ ئای کام پرسیارەم لێ کرا وەڵاهی هەموو جارێکیش ئەبێ بڵێم جوابە تەقلیدیەکەت نایەمەوە بڵێم هەموو گۆرانیەکانم خۆشەوێ و بێگومان من گۆرانیەک بە دڵم نەبووبێت و قەناعەتی تەواوم پێی نەبووبێت بڵاوم نەکردووەتەوە گۆرانیشم هەبووە کە mix و master یش کراوە و با بڵێین کاری دابەشکردنی موزیک و هەموو شتێک تەواو بووە بەڵام هەستم کردووە لە کۆتاییا هەر لە لۆ ئاستی تموحی منا نەبووە یان لە ئاستی بەرهەمەکانی ترا نەبووە بڵاوم نەکردووەتەوە ئەگە پێت بڵێم یەک گۆرانی هەڵبژێرم لەناو هەموو گۆرانیەکانا تۆزێک. ئاسان نییە چونکە من چەند گۆرانییەکم زۆر زۆر بە دڵە و بە ڕای خۆم پاکێجێکی تەواوە چ لە ڕووی ئاواز و هۆنراوە و دابەشکردنی موزیکەوە بێت بەڵام ئەگەر وەکو یەک گۆرانی دیاری بکەم حەزەکەم گەر لە دەستم بێ دیاری بکەم چونکە بە ڕای من ئەو گۆرانییە وەکو وتم پاکێجێکی تەواوە هەم لە ڕووی ئاوازەوە هەم لە ڕووی تێکستەوە هەم لە ڕووی دابەشکردنی موزیکەوە هەم لە ڕووی چۆنیەتی داڕشتنی وشەکانی هۆنراوەکەوە بۆ خۆم شتێکی تازە بوو ئەو کاتە. بەڵێ دکتۆر چۆن بڵێین بۆچی کە دەرکەوت یەکسەر بە گۆرانیە کۆنەکان دەرکەوت گۆرانی قەیمەکان دەرکەوت بەوە ناسرا دکتۆر؟ وەڵاهی وەکو عەرزم کردی یانی سەرەتا کە ئەو گۆرانیانەم تۆمار کرد تەنها وەکو چالاکیەکی خۆم بۆ با بڵێین وۆڵەکەی خۆم لە فەیسبووکە حەزمەکرد بڵاوی بکەمەوە و هیچ نیازی ئەوەم نەبوو ئەگینا بتوانین بچم لە ستۆدیۆکە تۆماری بکەم چکە و کات ئەوەنەی بیرم بێت کاک میران سەردار زۆربەی ئەو گۆرانیانە با بڵێین میوزیکەکەی ژەنیوە و هەر لە ئۆفیسی گروپی موزیکەکەی ئەوانە کردوومانە نە ستۆدیۆ هەبووە نە میکسەر هەبووە نە یان هیچ ئامادەکاریەکمان نەکردبوو و بمزانیایە بەو شێوەیە بڵاو بێتەوە خەڵک گوێی لێگرن توانی بە شێوەیەکی جوانتر تۆماری بکەم وەلحاڵ بەو شێوەیە بوو کە وتم بە پلان نەبوو ئیتر دواتر کە با بڵێین وەک وتم گوێگرەکان یان ئەو هاوڕێیانم کە لە فەیسبووکا لەلام بوون بەشێکیان ئەیانوت زۆر خۆشە و دەست خۆش یان دەنگ خۆش بەشێکیشیان ئەیانوت بۆ گۆرانی تایبەت بە خۆ ناڵێی بەو شێوەیە داخڵی بوارەکە بووم. دکتۆر پەشیمان نیە لە دەرکەوتن و گۆرانی وتن؟ نەوەڵا شانازیشی پێوەکەم و خۆم هەر حەزێکی لە مێژینەی خۆم بوو بەداخەوە لە وڵاتی ئێمەیا ئەو لایەنانەی کە زیاتر ڕۆحین یان پەیوەندیان بە بەهرەیەکی خودیەوە هەیە ئیتر چ وەرزش بێ چ هونەر بێ بە هەموو کایەکانیەوە پشتگوێ خراوە و با بڵێین جێگەی بایەخ نییە ئەگەر تۆ خۆت حەزت یان خولیایەکی زۆرت نەبێت بۆ ئەو بوارە بڕوا بکە هیچ پاڵنەرێک هیچ با بڵێین پشتگیریەکی وا بەدی ناکەیت ئەبێ خۆت حەزت لێی بێ ئەبێ خۆت سوور بی لەسەر بەدیهێنانی ئەو حەز و خولیانەی کە هەتە نەخێر پەشیمان نیم و شانازیش پێوە ئەکەم. سەرکەوتوو بی لەشە ساغ بێ ئێمەش شانازیت پێوە ئەکەین. چاوی من. دکتۆر پێم باشە ئینجا بچین بۆ عیادەکەت بۆ شوێن کارەکەت. بە خۆشحاڵیەوە. زۆر سپاس. دکتۆر گیان ئێستا لە ئۆرینگەکەتی لەگەڵ ئەوەشا جگە لەوەی کە دکتۆریت و هونەرمەندی گۆرانی ئەڵێیت بیستم کە مامۆستاشی ئەم سێ ئیشە پێکەوە ئەگونجێ بۆت هیلاکت ناکا بێزار نابی لێی؟ وەڵا ئیتر تا ئێستا باش گونجانومە و توانیومە باڵانسێک وەربگرم بەیانیان لە زانکۆی سلێمانی مامۆستام لە کۆلیجی پزیشکی ددان و دوای نیوەڕۆش لێرەم لە نۆرینگەی خۆمم ئیتر دواتر ئەگەر کارێکی هونەری هەبێ یان شتێک یان پێنجشەممە و جومعە یکەم یان شەوان دوای دەوام ئەیکەم چونکە پێنجشەممە و جومعە نۆرینگە نییە ئەگەر کلیپ هەبێ یان تۆمارکردنی دەنگ بۆ لە چوونە ستۆدیۆ بێت یان بەرنامەیەکی تەلەفزیۆنی بێ یان شتێکی وا بێ بیخەینەوە کاتانەوە. یانی هیچ ڕێگرێک نییە نە لە ئیشە هونەریەکەت؟ ڕێگری نییە بەڵام ئیتر خۆم ڕاهاتووم حەزم لەوەیە حەزم لە بێ ئیشی نییە حەزەکەم دوو سێ شت هەبێت ئەگەر خۆم پێ مەشغوڵ هیلاکت ناکا چونکە حەزێکت بۆی نەوەڵا حەزم لێیەتی لەبەرئەوە هیلاک نابم. لە ڕۆژێکا چەند نەخۆش ئەبینیت؟ بەپێی ئەوەی کە پێشتر با بڵێین مۆعیدیان بۆ وەرەگیرێ پەیوەندیەکەن بە ژمارەی کلینیکە و ئانە من ڕۆژانە چوار بۆ پێنج بۆ شەش لەوە زیاتر نابینم چونکە هەر سێ سەعاتێکیش لێرە دەوامەکەم سەعات دوو نیو یەم تا دەوری نزیکی شەش. یانی کاتی درەنگترت نییە؟ نەوەڵا. ئیزعاج نابی ئەگەر کاتەکە درەنگتر بێت؟ سەیری کە لە سەرەتاوە وابووم حەز یانی بە پێویستم زانیوە کە okay ڕاستەکەی ئەمە با بڵێین سەرچاوەی بژێویە و ئەوانە بەڵام مرۆڤیش پێویستی بە ئیسراحەت هەیە ژیانیش هەمووی هەر ئیشکردن و هەر پارە پەیاکردن و ئەوە نییە. یانی ئیزعاج نابی بۆ نمونە نەخۆشێک یەت کاتی زیاترێ بۆ نمونە تا حەوت ئەمێنیتەوە. نەخۆش هەیە جاری وا هەبووە هەشتی شەو نۆی شەو ڕۆیشتوومەتەوە بەڵام ئەو شتانە هەموو ڕۆژێک نییە. هەموو ڕۆژێک نا. یەعنی ئەوەشی تێکەوێت بەڵام ڕۆژی واش هەیە دوو سەعات سێ سەعات ئیتر بە پێی مەوعیدەکانی ئەو ڕۆژەی کە دانراوە. لەشت ساغ بێ ئەتوانین بزانین لە وتت لە زانکۆ ئەخوێنیتەوە مامۆستاشی وانیە؟ بەڵێ. مامۆستای چیت؟ بەڵێ مامۆستام لە زانکۆی سلێمانی لە کۆلێجی پزیشکی ددان وانەی تیشک ئەڵێمەوە، تیشکی ددان و شەویلگە و ڕوو لە قۆناغی چوارەم خوێندکارەکانی خوێنن ترەوە نزیکەی حەوت ساڵێکە بێ لەوێم بەیانیان لەوێ مامۆستام و ئیتر هەم وانەی پراکتیکیان پێڵێم و هەم وانەی تیۆریەکەش نەزەری. باشە کە ئەڕۆی بۆ دەوام چەند سەعات دەوامت هەیە کە یەیتەوانێ هیلاک نابیت بۆ منە عیادەکەش بکەیت هەموو ڕۆژێک نییە هەموو ڕۆژێک ڕۆژێک نییە هەفتەی سێ بۆ چوار ڕۆژ دەواممان هەیە لە سەعات هەشت و نیوەوە لەوێین خۆی نۆ وانە دەست پێ ئەکا بەڵام ئەو ڕۆژانی کە وانەی تیۆریان هەیە سەعات هەشت بۆ نۆ با بڵێین محازەرەیان هەیە ئەبێ پێش هەشت لەوێ بن تا نزیکی دوانزە و نیو، چارەک بۆ یەک، ئەتیەمەوە ماڵەوە نانێک ئەخۆم و دوای ئەوەش دوو نیو ئەبێ لە عیادە. لەشت ساغ بێ. ئەمانێ بزانین دکتۆر لەگەڵ وەرزش کردنا چۆنە؟ لەگەڵ وەرزش کردنا بەینم باشە بەڵام ئیتر سەرقاڵی ژیان و با بڵێین تەمەنیش وەکو جاران نایەڵێ مەسەن من ڕۆژان هەفتەی چوار بۆ پێنج ڕۆژ فوتبۆڵمە کرد دوگۆڵیمە کرد لەگەڵ هاوڕێکانما بەڵام نە منیش و نە ئەوانیش ئێستاش بە ئەو دەرفەتە نییە بەو شێوەیە ئەنجا زیاتر ئەتوانم بڵێم ئەو ماوەی نزیکەی هەشت نۆ مانگە بێت خەریکی جیمم و تەواو تەنها بۆی لەش ڕێک ڕابگرم و لە هیچ باشترە. یانی بۆ یاری ئاسن و شت یاری ئاسن نا بۆ ماسولکە بەهێزکردنەوانە نا بەس ئەوەنە لەشێکی ڕێکە هەبێت و ورگە نەبێت و چوزانم بۆ لیاقە باشترە. دکتۆر لە کۆتای بەرنامەکە ئەمە بزانم چیت هەیە بۆ کەرکوک و کەرکوکیەکان؟ کەرکوک ئومێدەوارم گەشەی ئابووری و گەشەی بیناسازی و گەشەی کۆمەڵایەتی و گەشەی تەندروستی و گەشەی خوێندن و هەموو بوارەکان زیاتر و زیاتر خزمەت بکرێت، چونکە شارێکە لێوانلێو لە قوربانی و بەرخودان لە هەموو کات و سات و شۆڕشەکانی گەلی کوردە. ئومێدی سەرکەوتن بۆ جەنابتان ئەخوازم و زۆر زۆر سوپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە و هیوادارم قەت ناخۆشی نەیەتە ڕێی کەس. زۆر سوپاس، سوپاس بۆ میوانداریەکەت کە قبوڵت کردین، سوپاس بۆ کاتێک کە پێت بەخشین. بینەرانی ئازیز لە کۆتایی بەرنامەکەدا ئەم ملوانکەیە کە هی کەناڵی ئاسمانی کەرکوکە پێشکەشی دکتۆر ڕەوایەکەین. دەستان خۆش بێت. پیرۆزت بێت دکتۆر گیان. زۆر سوپاس دەستان خۆش بێت. سوپاس دووبارە. دەستان خۆش بێ. بەم شێوە هاتینە کۆتایی بەرنامەکان تا بەرنامەیەکی تر و هونەرمەندێکی تر بەخواتان ئەسپێرم.